بازاڕی سەر تەلەفۆنم بۆی کرد، وتی وا هاتم، ئیتر نازانم. ئەوەمان باس کرد. باسی کەش. ڕۆژنامەزانی بوو. السلام علیکم من ناوم دانیال ئاسۆ عەبدولخالقە لە قوتابخانەی پێنووسەوە من ئەم داهێنانەم کردووە لە بواری ئەوەی کە هەر کاتێک ئاگر لە هەر شوێنێکا کەوتەوە ئەمە بە شێوەیەکی ئۆتۆماتیکی بیکوژێنێتەوە بە ناوی Automatic Fire Fighting System. فکرەی من لەمەوە بۆم هات ئەم بیرۆکەیم بۆ هات باشە بۆچی ماڵێک یاخود دوکانێک یاخود بازاڕێک کاتێک کە کابرا شەو ئەچێتەوە بۆ ماڵەوە دوای بەیانی دێتەوە دوکانەکەی سوتاوە فکرەی ئەوەم بۆ هات بۆچی من شتێ دروست نەکەم کە چارەسەری ئەم کێشەیە بە تەواوەتی بکەم بۆیە من بیرم کردەوە و توانیم ئەم پڕۆژە جوانە دروست بکەم. ماوەی 2 هەفتەیە خەریکم بەڵام ئەوەندە شکستم تیا هێناوە بەس وتم ئیلا ئەبێ شتێکی وا دروست کەم و الحمدللە سەرکەوتم. کەرەستەکانم کۆمەڵێک کەرەستەی نایابە کە لێرە دەست ناکەوێت زۆر بە دەگمەنی دەست دەکەوێت ئەویش servo ماتۆڕێکە لەگەڵ sensor ێکە و servo یەکی تر و لەگەڵ buzzer ێکدا و لە ناویشەوە Arduino Uno یەکم بەکار هێناوە و لەگەڵ breadboard ێکە و لەگەڵ converter ێکە کە ئەمانە هەمووی پێکەوە داومە لە یەک و کۆدێکم بۆی دروست کردووە لە C++ زمانی پڕۆگرامسازی کە خۆم دروستم کردووە. ماوەی 3 سەعاتی خایاند هەتاوەکو کۆدەکەم بۆی دروست کردووە بۆ ئەوەی کە من ئەو شتەی کە ئەمەوێت ئەوم بۆ بکات. بەڵێ، لە پلانمدا هەیە کە ئەم ئیشە زۆر گەورەتر بکەمەوە، بەڵام هەتاوەکو ئێستا وەزعی داراییمان زۆر باش نییە تاوەکو ئەم پڕۆژەیە گەورەتر بکەمەوە، بۆ باڵەخانەکان دایبنەم یاخود بۆ چێشتخانە گەورەکان دایبنەم. کاتێک کە ئەمە ئاگرێک دەکەوێتەوە، ڕاستەوخۆ ئەم ئیعازە نێرێت بۆ water pump ەکە و ئەویش ئاو هەڵەدا. بۆ نمونە، بەڵێ، ئەگەر بۆ نە بچێتە شوێنێکی ترەوە، بۆ نە ئەلێرە یەکسەر ڕووی کینەکە گۆڕێت بۆ ئێرەوە. لەم داهێنانەیا باوکی ئەزیزم مامۆستا ئاسۆ هاوکارم بووە کە تەنانەت ئەگەر کەرەستەیەکم نەبوایە ئەو ئەچوو لە بەغا و لە بەسڕەوە بۆمی داوا ئەکرد. وەڵای دەمەوێت سپۆنسەرم بکەن و پاڵپشتم بن تاوەکو من کارەکانم بەرەو پێش ببەم کە ئەمە کارێکی زۆر ئاساییە بۆ من. من مێشکم زۆر ئەتوانم زۆر شتی لەمە گەورەتر دروست کەم. وە جگە لەوەش من دەتوانم کە ئەمە لە جیاتی ئاو بۆدرەی CO2 تێ بگرێت کە ئەمە لە ئاگرکوژێنەوەکانا هەیە و هەروەها دەتوانم پانکەی زۆر گەورە و زۆر زەخم دابنەم لێرە کە بە هەوایەکی زۆر بە قەوەت ئاگرەکە بکوژێنێتەوە و بیرۆکەی زۆر داهێنەرانەشم لە مێشکدایە و ان شاء اللە لە ئایندەیەکی نزیکدا هەمووی دروست دەکەم. وەڵا کاک دانیاڵ، من هەم مامۆستام و هەم باوکیم. تەبعەن کاکە دانیال زۆر زۆر دەمێکە خەریکی ئەم بابەتی داهێنان و ئەوانەیە، تەنانەت ساڵی پار کە بوو بە پۆلی 7 داوای مۆبایلێکی لێ کردم، مۆبایلەکەم بۆی پەیدا کرد، سێرەکەم خەریکی دروستکردنی پرۆگرامە، پرۆگرامێکی دروستکرد. اینجا وت چیتان پێویستە و ئەمانە. دایکی داوای لێ کرد کە بەرنمەیەکی بۆ دروست کات کە ئەسکارەکانی تابێت، زکری بەیانیان و ئێواران و قورئان و تەفسیر و بەرنامەیەکی لەم هاوشێوەی بۆ دروست کرد و پێی بەخشی. اینجا کە بینیم یعنی زۆر زۆر دڵم پێ خۆش و بەڵام حەزم نەکرد زۆر بڕاتە ناو تەفاسیل و زۆر وردەکاری ئەو بابەتەوە، لە بەرەوەی وانەکەی لەگەڵ ئیهمال نەکا. اینجا ئەم ماشەڵای لێبێ لە وانەکانیشە پێشەنگە و ئەم ساڵیش دەستی دایە ئەم داهێنانە، داهێنانێکی زۆر زۆر ناوازە و جوان بوو، بەڵام sensor و ئەو بابەتانە یانی لە coding و ئەوانەیە تۆزێ ئاستەنگی بۆ هاتە پێش. ئەوە بوو لێرە دەستی ناکەوت، ئەویت باوە من چی بکەم، یانی ئێستا من ئەمانەم چۆن دەستکەوێت، بەتەمای ئەم پرۆژەیەم. ئیتر زانیم کە ئەوە بە قوڵی چۆتە ناو وەزعەکەوە، حەزم کرد هاوکاری بم. ڕاستەکەی هەوڵمدا لە بەغا لە بەسڕە چەند sensor ێکی بۆ ئامادەکەم و بۆی بێنمەوە. ئەوە بوو سوپاس بۆ خوا ئەم شەوی ڕابردوو پڕۆژەکەی سەری گرت و هەر لەگەڵیشیا سوژدەیەکی شوکری بۆ خوای گەورە برد. زۆرم پێخۆش بوو لەو کاتەیا من بە تەسویرەوە هاتمە سەری کە هاواری کرد و وتی لە خوا بەزیاد بێ ئیشەکەم سەری گرت. وتم چی بۆ؟ وتی وەڵا پڕۆژەکەم سەری گرت و کەوتە کار. تەمەن خۆی دوای ئەوەی کە یەک دوو جار جیازەکانی ئەسووتا، ئەو ئامێرانەی کە بەکارێ ناو کەرستانە ئەسووتا و ئەوانە. ئەیوت یعنی هەستمە کرد کە خەم دای ئەگرت زۆر هاوکاری ئەبووم زۆر لەگەڵی تەشجیعم ئەکرد ئەموت تۆ هەرچیت پێویستە من بۆت دێنم با بسووتێ. بێگومان دانیاڵ زۆر زۆر کوڕێکی موئەدەب زۆر زۆر کوڕێکی ڕێک و پێک زۆر زۆر کوڕێکی گوێڕایەڵە بەڕاستی هەم لەناو خزم و کەس و کاریشمانە بەڕاستی شانازی پێوەکەم بەو لایەنە پەروەردەیەکی جوانی هەیە سوپاس بۆ خوا و ئەمەشی داهێناوە و داهێنانی دیکەشی لە بەرنامەیە کە من داوای ئامێری دیکەم بۆی کردوە بەڕاستی بۆ پرۆژەی دیکە خەریکی پرۆژەی دیکەیە بەڕاستی ئەمە جێی شانازیەکی گەورەیە بەڕاستی پێشەنگە بۆ ئێمە. من وەک قوتابخانەی پێنووس وەکو بەڕێوبەری قوتابخانەی پێنووس دەستخۆشی لە هەموو فێرخوازانە ئەکەم ئەو قوتابیانە ئەکەم کە ئەم کارانە ئەنجام ئەدەن، سەرەڕای ئەوەی کەوا ڕێژەیەکی زۆر ڕێژەیەکی بەرچاو لە قوتابی فێرخوازمان هەیە، سەرەڕای ئەوەی کەوا مامۆستای میلاکمان کەمە، سەرەڕای ئەوەی کەوا کۆمەڵێک گیروگرفتمان هەیە لە ڕووی پۆلەکانەوە، لە ڕووی ئەوەی هێشتاکە مامۆستاکان یانی کەمتەرخەم نەبوونە لە ئاستی ئەو زانستەی کە پێیانە بیبەخشن بە خوێندکارەکانمان بتوانن ئاستێکی باڵایان هەبێ بتوانن داهێنان بکەن. زۆر جێگەی شانازیە و شانازیان پێوەکەین کە لە تەمەنێکی کەما ئەو فێرخوازەی ترمان پۆلی حەوت ئەمەیان پۆلی هەشت کاکە دانیال تەمەن درێژ بن جێگەی شانازیە وە دەستخۆشیان لێکەین لە دایک و باوکیان بەتایبەت لە خانەوادەکەیان لە ئەو مامۆستا بەڕێزانەی کە ڕۆژێ لە ڕۆژان پیتێکی فێریان کردووە زۆر دەستیان خۆش بێ نمونەیان زۆر بێ.